بینەرانی عزیزی تەلەڤیزۆنی کۆمەڵە لەگەڵمان بم بۆ پێشکەشکردنی بەرنامەی لێکدانەوەی هەواڵ. هەروەک ئاگادارن ئەوە ماوەی 4 ڕۆژە جەماوەری خەڵک لە بەغدا و لە چەند شاری دیکەی عێراق هاتوونەتە سەر شەقام و لە دژی دەسەڵات خۆپیشاندانەکەن. ئەو خۆپیشاندانە توندوتیژی لێکەوتووەتەوە و ژمارەیەکی زۆری کوژرا و بریندار هەیە و بەدەیان کەسیش دەست بەسەر کراون. لە پەیوەند لەگەڵ ئەم ڕووداوانەدا داوامان لە نووسەر و ڕۆژنامەنووسی دیاری کوردستان کاک ئەنوەر حوسێن کردووە کە تەشریف بێنن بۆ ستودیۆی تەلەڤیزۆنی کۆمەڵە و وەڵامی چەند پرسیارێکمان بدەنەوە. هاوڕێمان بن. کاک ئەنوەر گیانم، کاتت باش و زۆر سوپاس داوەتی ئەمەت قبول کردووە. زۆر سوپاس کاکارم بۆ جەناب تو بۆ تەلەڤیزۆنی کۆمەڵە. کاک ئەنوەر گیان، تکایە پێمان بڵێن دوایین هەواڵەکان و گۆڕانکاریەکان لەم بابەتەوە چین؟ زۆر سوپاس ئەوی کە تۆ باست کرد. ئەوە نزیک بە 4 ڕۆژە خۆپیشاندانێکی گەورەی جەماوەری لە نزیک بە 9 پارێزگای عێراق ڕوویداوە کە هەندێک لەوانە پارێزگا سنە نشینەکان و تا ڕادەیەک پارێزگای بەغاش دڵی دەوڵەت گەورەترین خۆپیشاندانەکانی بەخۆ گرتووە. لە ڕاستی ئەوەی کە بە پێی تازەترین ئاماری ئەمڕۆ کە بڵاوبووەتەوە نزیکەی بەداخەوە 31 کەس شەهید بوون لە کاتێک عادل عەبدولمەهدی و هێزە عێراقیەکان بە کوژراو ناویانە بن و نزیک بە 1200 کەس بریندار بوون و 116 کەس زیندانی کراون. لە ڕاستی ئەمڕۆ وا بڕیار بوو کە خۆپیشاندانەکان بەردەوام بێ، بەڵام بەهۆی بانگەوازێکی عەلی سیستانی مەرجەعی شیعەکان ڕایگەیاند بوو کە خۆپیشاندانەکان ئەکرێ بەردەوام بن، بەڵام بە شێوەیەکی ئارام بەڕێوە بچن. بۆیە تەسەورەکەم هەرچەندە هێزەکانی سوپای عێراقی حاڵەتی نائەمنیان ڕاگەیاندووە و کە خەڵک نابێ بێتە دەرەوە، بەڵام لەگەڵەوەدا خۆپیشاندارەکان پێوی پابەند نەبوون. لە ڕاستی ئەوی کە لە عێراقا ڕوادا درێژەی خۆپیشاندانەکانی ڕابردووە، درێژەی ململانێ سیاسیەکانە، درێژەی ململانێ تایفی و مەسەفیەکانە و درێژەی دەخالەتی وڵاتانی منتەقەکە ئێران و عەرەبستانی سعودیە و بە جۆرێکی تر ململانەکانی نێوان ئەمریکا و ئیسرائیل و ئێرانە. بۆ ئەوی کە ڕوادا هەم بەشێکی پەیوەندی بە داخوازیە سەرەتاییەکانی جەماوەر و خەڵکی زەحمەتکێشی باشوور و ناوەڕاستی عێراقەوە هەیە و هەم لە کاتێکی شاخە خۆشکردنی ئاگری شەڕ و ململانێ و بە کوژدانی خەڵکی هەژار و بەژمنەتی عێراق لەلایەن وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و کۆماری ئیسلامی ئێرانەوە کە جێگە و پێگە و نفوذی خۆیان هەیە و درێژە و ئیدامەی ئەو ململانەیانەیە کە لە پێناو بەرژەوەندەکانی خۆیان لە عێراق خستیان دەکەن. زۆر باشە کاک ئەنوەر، بە شێوەیەکی دیاریکرا و خۆپیشاندەران چییانەوێ و ئەو سەرهەڵدانە لە چه زەمینێکەوە؟ ئەزانی خۆی لە ڕاستی ئەس ئەکرێ بڵێن سادەترین داخوازیەکانی خۆپیشاندەران یان ئەوەی کە هەندێ لە میدیا نێودەوڵەتیەکان نایان ناو خۆپیشاندانی تراکسول لەبەرەکان، لە سادەترین شتیانە داوای مەسەلەن مافە سەرەتاییەکان و خزمەتگوزاریە سەرەتاییەکانی مەسەلەن بهداشت و دەرمان و ئاو و کارەوە و ڕێگاوبانەکەن. مەسەلەن خۆمان یەکەم جار نییە کە خۆپیشاندانەکان لە عێراق بڕێوە چێ و چەند مانگ لەەوە پێش و پارساڵ و بەردەوام خۆپیشاندەران مەسەن هاتوونە سەر شەقام و بۆ ڕووبەڕوونەوە لەگەڵ هێزە ئەمنیەکان. یعنی یەکییانەوەی کە وتم ئەو خزمەتگوزاریانەیە مەسەلەن هاوڵاتیەک گەنجێکی بەسرا، گەنجێکی زیقار، گەنجێکی کوت، مەسەلەن گەنجێکی بەسرا ئەڵێ معقولە مەسەلەن زۆرترین نەوتی عێراق، فرۆشی نەوتی عێراق لە شارەکەی منەواڕوە، بەڵام ئاوی شیرین و ئاوی سازگارم نەبێ بیخۆمەوە کە لە کاتێکە هاوڵاتیانی باشوور و ناوەڕاست دەڵێن یعنی بەرحەقە کە ئێمە حکومەتی عێراقی مانگانە بای 5 تا 6 ملیارد دۆلار نەوت دەفرۆشێ، بەڵام ئەمنیەت نییە، کار نییە، سەلامەتی نییە، بازار و شەقامەکان نائەمنن، تەقینەوە بەردەوامە، ئاوی خواردنەوە نییە، کارەبای بەردەوام نییە، خزمەتگوزاری نییە، بهداشت نییە، دەرمان نییە. بەتسەوری من سادەترین پرسیارە کە حکومەتی عێراقی ناتوانێت وڵامی بداتەوە. ئەوە ئەسلی مەوزوعەکەیە کە بەداخەوە هێزە عێراقیەکان دەست ناپارێزن لە شەهید بوونی ئەو وڵاتیانە. بەڵام ئەوی کە وتم هۆکارەکەی لە ڕاستیە جگە لەو هۆکارانە ئەوەی کە ئەمجارە بوو بە هۆکاری فاکتەری سەرەکی خۆپیشاندانەکانەوەیە. دوای کە ڕۆژی 23/8 مانگی ڕابردوو عادل عەبدولمەهدی سەرۆک وەزیران بڕیارێکی دەرکرد لەلایەن تاڵب شەغاتی سەرۆکی دەستگای دژە تیرۆری عێراقەوە بەلادانی عەبدولوهاب ساعیدی جێگری تاڵب شەغاتی سەرۆکی دەستگای دژە تیرۆر و دوورخستنەوەی یەکێک لە سەبەب گرنگەکان و فاکتەرەکانی هەڵگیرسانیە خۆپیشاندانانە بەو دەلیلەی کە عەبدولوهاب ساعیدی یەکێک بوو لە کارکتەرە سەرەکیەکانی ڕوبەڕوونەوەی گروپە تیرۆریستەکانی داعش.
و رولی گوری هبو لپاک تاو کدنی و رزگار کدنی موصل و بپی هندی سرچاو میدیا کن زیادر لدجار ام کسا برین دار بو و خدسی چی خوشویست لناو سپای عراق و لناو هاولاتیانی سنو تنانشی اکانیش و واش باز اکری که للان مالکی و حزب دعوه و پشتیوانی اکری بلام او بریاری عادل عبد المهدی او خوبشان دانی لیکو تو و در انجامیش او سببی چی بو مثلا خوبشان درانو خلچی عراق انزانی که لا بردنی ساعدی بتنها بریاری که سربازی و سیاسینی اوندهی که للاین کمار اسلامی ایران و جبه جکره و بره وچوه با دلیلی که ساعدی مثلا با خوشی نگران بوله دخالتی ایران لکاروباری ناو خوی هزکانی دجاتی رو تنان هز آلتونی کن که هر دوچان بجور لجور کن لولاتی که دکانی امریکا و هزی سربازی امریکا لعراق و لنزیکن او وای کر که مثلا کمار اسلامی ایران هول دا عبدالوهاب ساعدی دور خاتوه و بوی که بتوانه کنترلی آدوده هزا سرچیپ کنه که هزی اساسی لعراق مثلا همون اپراتیون سرچیپ کنم هزانه هزا آلتونیو هزی دیجیتال انجام میدن رولو کاریگری گورانه او باشه یک بو لوا ولی من که شب خوش تان زن بینرالی خوشویز زن مثلا لعراق براسی اوی که رو دا دریجه ململه وکوت ململانی کنی نیوان امریکا و ایران ایسا لشقه مکان لگورپان سیاسی لپارلمان بشه کشی او بو که پاج اوی که لمنگی تموزی رابر دو عادل عبد المهدی بریاری دا که هزکانی حشلی شعبی هل وشیت او بس نصر سپای عراق امش مثلا نگرانی زوری دروس کرد و تنان هنده لم هزانی حشلی شعبی که پیکاتون ل اصحاب اهل حق خز علي و عامر هادي عامري لسباي بدر و مثلا حركي صدري مقتدى صدر و مثلا هيزقلي جورا وجور ام هيزانا هل يكان لان ولاتك ولا شوينك ولا لان راستاك اللي في برجون دي كان اولاتنا دو امانه يعني العراق سبايش شيء قلتوا يها بي وسهم امانه بشي كزور يعني لان كمال اسلامي ايران و راستاك لين باربو كرين تشكوتشول يعني بيدري وهل مجوي كدو مثلا لما وي كان مانغ راب دو دا سباي اسرائيل تندين جا تنجاري بوردماني بارغا كاني حشد شعبيب كا و ببي سوشيال ميديا كان لدوين سداني ام دوي بومبيوي وزیری دروی امریکا با حکومت عراقی راگه اندو که او شنانی بردومان کراون و یه مزانی علی من هیه که موشکی مودابر تا 500 کیلومتر شاید راو تاو لعراق و اوی که ایران للبنانی که بو حزب الله و اوی که لیمنی که لعراقش دستی داو تا که مقابل قبول نیا و اقریه بلیم کوی ام فاکترانه و هندی فاکتوری تر مثلا وابریار بوله ل یک دو حوتوی ده هاتوا پارلمان عراق و بیتوا و دنگ دا لسر یکم لجنه یک پیبینه بو بدو داتشونی او هرشانی که کراوات سر عراق للاین اسرائیل و یک لاک نوی و مثلا اما چه دا سی تی آیتی اما للایق للایق کی تری شوا وابریار که لپارلمان یاسایق درسی بو درکنی هزبیانی کن که زیادر ما بستی هزکانی امریکای لیرا بویا هندی لسا چاو میدیای کن الان امریکا هش دستی هیلم خوب شندانانه یکم بوی که او بریارانه بشیوی که یاسایی در نچه که حکومت هزکانی امریکای یعنی لعراق مرنه و للایکی تری شوا گوایا هندی سرچاوی میدیایی باز لوا کن که استا امریکا پشتیوانی لحزب دعوای مالکی و روتی حکمی عمر حکیم و هندی هزگلی تتنان مقتدا صدری شکا بو لادانی عادل عبد المهدی سرگ وزیران که استا گوایا زورتر ایران پشتیوانی که و لدوائین سردانی ام جاری هنده لحزگانی هشتی شعبی بوتاران گوای خامنه ای رای گیندو که عادل عبد المهدی بیب منه تاو اما وای کدو که امریکا نیگرانی لعادل عبد المهدی هبه و زایدن همو اوانی که لعراق رو دابا نظری من اوی که هنده اکسر چاوی امنی باز لوا کن که ململانی کانی ایران و امریکا تاران و واشنگتن گیشتو تحالک که رنگ لدهاتو یک نشیزی ده پلاماری سربازی با سر ایران بدریه با ایران ایوه لانی کم عراقش نه آرام که و خوی که سوریه نه آرام کدو لبنانی نه آرام کدو یمنی نه آرام کدو ما بس ما ایوه لهمو شوینانو فشار بخاطر سر ولاتی کدو کان امریکا اونده که سر خالن با عراق و با سوریه و یمن و شوشو اونده مثلا خریکی اجیان ده سازینه بن با روبربون و یان با اگلی روخانی کمار اسلامی باشا که اگر نور بخی وقتانی که باست کرایا ام سر هلدانانا
ڕێکخراوە یاکو خۆت خۆڕزکە ئەوە یەک دواتریش ئایا هێزێک یا جریانەکەیەکە لە دەوری ئەم سەرهەڵدانان لە ڕاستیە پێم وایە زۆربەی ئەو خۆپشاندانانی کە لە عێراقا ڕوادەن سەرەتا خۆڕزکن وەکوتم سادەترین خواستی خەڵک و جەماوەری باشوور و ناوەڕاستی عێراقە کە وەکوتم خەڵکی بەسرا تا ئێستا ئاوی سازگاریان نییە کاتێکا مەسەلەن حکوومەتی چۆکو ئیسرائیل بە سەدا ملیۆن دۆلار سەرربەکە بۆ ڕاکێشانی ئاوی سازگار بۆ هاوڵاتیانی بەڵام وەکوتم حکوومەتی عێراقی کە مانگانە بای 5 تا 6 ملیارد دلار نەوە دەفرۆشی و خەڵک بەهرەمەند نیە لە داهاتەکەی و پێی هەندێ سەرچاوی ناڕسمی باز لە واکەن کە لە ماوەی 15 ساڵی ڕابردوو لە دوای ڕوخانی ڕژێمی سەدام حوسێن لە 2003 تا ئێستا نزیکەی بە 450 ملیارد دلار لە داهاتی خەڵکی ڕەشوڕوو دزراوە کە بە نظری من زیاترە نزیکەی 900 ملیارد لە داهاتی خەڵک دزراوە و ئەمانە هەمووی لەلایەن بەرپرسەکانی عێراقی و براوەتە دەرەوە و بەپێی تازەترین ئاماری ڕێکخراوی شەفافیێنی نێودەوڵەتی عێراق لە ڕیزی پێشەوەی وڵاتانەیە کە گەندەڵی تیا بەرقەرارە و عێراق لە ریزی ئەو وڵاتانەیە کە پاسپۆرتەکانی لە خراپترین پاسپۆرتە عێراق لە ریزی ئەو وڵاتانەیە کە زیاتر لە 3 تا 4 ملیۆن ژن بێهۆشن بوون بەهۆی شەڕ و بەهۆی قەیران و بەهۆی گروپی تیرۆریستی داعش ملیۆنانەکانەوە هەموو ئەوانە وە خەڵک ناچارەکە بێتە سەر شەقام و بەداخەوە حکوومەتی عێراقی هەموو جار بەڵێنەدا ئەوی کە عادل عەبدولمەهدی ئەمشۆ لە پەیامەکەی ڕایگەیاندووە کە ئەوان چاکسازیەکەن و تەنانە ناوی کوژراوەکان ئەڵێ ئەوانە هەمووی بە موچیان بۆ بدرێتەوە خەڵک چی بکە لە موچەی حکوومەتی عێراقی کاتێ گەنجێکی کوڕێکی گیان لەدەست دەدا بەداخەوە بە نظری من لە سەرەتای ئەم خۆپیشاندانانە خۆپیشاندانەکان خۆرز داوای بەرهەقی خەڵکن بەڵام دوجار هێزە سیاسی عێراقیەکان بۆ مانەوەی بەرژەوەندی خۆیان و دوجار کۆماری ئیسلامی ئێران و ئەمریکا کە بەغا و عێراق بە تایبەتی باشوور و ناوەڕاست جێگە و پێگەی نفوذ و شەڕی ململانێ و بەرژەوەندی و دەسەڵاتەکانی خۆیانە دەستوەرەدەن ئەم خۆپیشاندانانە و لەلایەک هێزەکانی سەر بە کۆماری ئیسلامی ئێران و لەلایەک تەنانەت عەرەبستانی سعودی میدیای عەرەبستانی سعودی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بە جۆرێک عێراق نیشانەدا کە عێراق جەهەنەم و عەرەبستانی سعودی پڕیەتی لە مافی خەڵک و لە ئازادیەکان و لە دیموکراسی لە کاتێکا مەسەلەن تازە بە تازە خەڵکی لە عەرەبستانی سعودی ڕێگای دراوە ژنان ئۆتۆمبیل لێ بخورن بەڵام بە تەسەوری من ئەوەی کە بەرپرسە لەو کوشتارە ئەوەی کە بەرپرسە لەو نائەمنی لە عێراقا ڕوودا واشنگتۆن و تارانن بە پلەی یەکەم و گرنگیش نیە بەلایەنەوە چەند کەس شەهید دەبێ و گیان لەدەست دەدا ئەوەندەی کە بەرژەوەندیەکانی خۆیان ململانیەکانیان چۆن نەچێتە پێش و عێراق بە تەسەوری من عێراق بەم حاڵی ئێستایەوە کە سەرکردە سیاسی عێراقیەکان حزبە سیاسیەکان خۆشیان باش دەزانن ئەوەی کە هیچ کام لەوانە ناهێنێ خزمەتی عێراق و عێراقیەکان بکەن و هیچ کام لەوانە نایانەوێ نوێنەرایەتی خەڵکی عێراقن و هیچ کام لەوانە نایانەوێ بەرژەوەندیەکانی خەڵکی عێراق بپارێزن چونکە سەرچاوە و بڕیاری یاسادانان و بەرژەوەندیەکان و ئاراستەکردنی ئێمانە لە تاران و واشنگتۆنەوە بەڕێوەچی یا لە عەرەبستانی سعودیەوە بەڕێوەچی یا لە تورکیاەوە بەڕێوەچی بەداخەوە عێراق هەرگیز ناکەوێتە سەرسکەی خۆی بەپێوە ناوەستێ بەم پاڵی ئێستایەوە و هەر بۆی ئەبینی یعنی هەندێ سەرچاوی میدیایی باز دەوەکەن کە ئەگەری هێرشی داعش جارشکە بۆ سەر پارێزگا سنە نشینەکان لە عێراقدایە و پێی هەندێ سەرچاوەی ئەمنی باز لەوەکەن داعشەر ئێستا ئەتوانێت 3-4 پارێزگای سنە نشین کۆنترۆڵ بکاتەوەی کە لە ڕابردوو هەیە و بەداخەوە کە خەڵکی عێراق ئەبێن ڕێگا بدەن بە هێز ئەمریکیەکان نە بە هێز ئێرانیەکان نە بە هێزەکانی تورکیا کە دەخالەتکەن لە کاروباریان و ئەو نائەمنیە بۆیان دروستکەن بەداخەوە هەموو جار چەند کەسێک شەهید دەبن جیانیان لەدەست دەدەن و سەر لە نوێ دروست دەبێتەوە و بەداخەوە عێراق نەبووە بە وڵاتێکی موەسەساتی نەبووە بە وڵاتێکی مەرکەزیەتی هەبێ و بەداخەوە کە ئەبینین مەسەلەن ئەوانەی تیا ڕوودا و باشترین حاڵەتەوەی کە عێراقیەکان بۆ خۆیان حکوومەتێک بگرنە دەست یابا بڵێن حکوومەتێک هەڵبژێرن کە بتوانین نوێنەرایەتی خۆیان بکە بەداخەوە کە ئەم هێزانە ڕاستە لە پرۆسەیەکی دیموکراسیا دەسەڵاتیان گرتووەتە دەست بەڵام ئەبینی ئەوی کە سوپال لە عێراقا کاریگەر نییە ئەوەندێکی هێزەکانی هەشتی شەعبی و ئەم گروپانەی کە بەڕاستی گروپەکانی هەشتی شەعبی جیاوازێکیان هەیە لەگەڵ گروپی تروریستی داعش ئەمانە قەتڵ و عامی خەڵکەکەن
امانا مافیان امانا سرانه لخلق سینن تعدال خلقه کن لناو شارکانی بغدا ومسال اوی که اصال کرکوگی کن هر اوی که داعش کردویتی اوی که لخانقینی کن تنان کوتون تبرین اوی دار خورما و تعدا کردن لخلق و روخان دنیا و بینانی که حکومت هرین کشتن درستی کدون بو خلق و دامو دزگا کن و امانا لسر سنورکان گمرگ لخلق سینن بتصوری من گروپ حشد شعبی گروپ گلیکن بو نا آرامی لعراق درست کراون تو باسی سنت کرد. لام چند سالی دویی نه و چه سنت نشینه کن بچداری هیچ خوبی شندانی و سرالدانی کن نکرد و لحاظ که کابوای آوان ناراضی ترن و ابوای آوان او کارن هم کرد. کل راستیا بچدارن. مثلا خوب شندان آن هندی شاری و خو ناصریا خوب شندان هیا. بلام که کارن زنی هو کار کیشیا. چن هو کار هیا لپشتی او. یکی آن وی که جغرافيا ومنطقي السنة نشين لعراقا كبريتيا لموصل ناصريا وهندي لشاركاني تر اما انا ويران بون ببرنامو اجنداي حكومتي عراقي لسدمي حكومتك مالكي ودواتريش بهاتني حشد شعبي وباجنداي كايران دايناوا سنور وجغرافيا مولاتانا هم ويران بو تاخذ بوا وهيج جاني هيتيانا ماوا لبرو امانه لبرو بداخوا ابي بلم خلكاني سنن نشيني او ناتان هندي لخميد پیاکنی قوتی روزانه اینن هنده نه پر جنه سر او مسئله سیاسیان خوب شاندن که لکاتی که دو همو یکا بداخو با هوی حتنی گروپی تیرورسی داش اوان مثلا بشه که زور لعزیزکانی هن لدست دا و بی امید بون و پی انوایا اوی که بعث یا اوان لسردمی حکمی رجمی بعث و صدام سینا کدو یعنی سر شعکانی کن و مش واقعیتی تیایا بتصوری من که حشد شعبی و ام گروپ مافیایانه هولی انده و پاک تایو تایو سنی بکن بون من لمنطقی صدر لناو جرگی بغا کم مال ماو لمنطقی صدر سنی بین همیان در پراندنی همیان کشتن به هزاران کسیان للاین گروپی مقتدا صدر و لسرنای عمر و عثمان کجران و بتصوری من اما دو سهم او که کاران سهم فاکتر بریتی لوی که او هیز سنیانی که لناو پرلمانی عراق بون و استاج لنا حكومتي عراقان بخودي او لستانيك لنا برلمان بخودي لستكي سروشي برلماني شو سني كان بيان وي ما نتوان من رياتي او ممكن نتوان بل بهجمون وما ترتكاني حشد الشعبي وشي ابقرن بيان باريزن بوي باش يكي زوري سني كان بالي عندها وتبال داعش او يعني بابلم انتمام وداعش هي يعني ولا تكيان بجيه يشتوى لبرو ام هيز السني انا تنها لبينا مثلا سروشي برلمان رأيكي واضح يعني لم خوبشان دانا نبتوان بسيطة بال خلقو بشتيواني لخلقو خوبشان دار بكا يان مثلا بشتيواني بكا لو همو نهامتي مالو يراني كبس السنية كان دي لناو چاكان يان بالكو برزون دي سياسي كان يخوي باريزي ومثلا روجيك لقال أجندا أمريكا روجيك لقال أجندا سعودية وروجيك لقال أجندا إيران هندي جاريج لقال أجندا كان هريمي كردستانا أمسروك برلمانا چونك ام پستی کریوا بداخ او که به وابلم بدوای هلبجار نکانی پیکنانی حکومت و پارلمان و سرکوم عل عراق ام پستی کریوا لالان عشایر سنی کانه و ولالان هزشی کانه و دنگی پدر و بپاره کریویتی و منافسه کی خسته بوی اس اون دل خمی بر جوان دی آبودی کانی خویتی اون دل خمی هاون اجتماعی سنی کانی نیه ولی اون دل خمی هاون اجتماعی عراق نیه بداخ او که سنی کان ابي بلم اوي كرو ادا دوباره بنوي ميجو اوي كوان لما وين وصال رابر دوباره من الشيعة وكرد كان كديان استا الشيعة كان هولي باك تاو كني اوان ادن بلام لا لا هر حال دا او خو بشان دا انا وكوتم داوي همو خلقي كلا لا بارزي ناصري وكوت يا لا موصل تا قابا مثلا لبغا وبصرة يعني براسي خو بشان واوشك همو اولاتان عرام كو حكومة عراقي بدواي در پراندنی داعش لموصل بریاری دا که نزدیک به 100 میلیارد دلار صرف کرد و آوردن که نوی موصل بالا مملکت که هیچی نکرد و حکومت عراقی و هیزه کانی حشد نه نه او شهر آوردن کرده تو چون که آمپی آن او منبع سنه ابی ویران تر بکری و لحرکات که به تصوری من رنگ دست آوالاب کن با گروپی تروریستی داعش و پلاماری او شهر داده سر باشه ای که گنور کردنوی حکومتی هرم هو حزب قوار سياسي كان كردستان برامبر بمسار هلدانا ناتي هو للراستيا ويكا رانغ اندو اوان نيجراني خوان لمباري و راغ اندو براي سرکوماريش كا كرده لوي هولي داو مثلا يان باولم راغ اندو كا او كشانا بل رغا ديالوغ و چار سر بكريان
لراسیا پیوندیکانی هولی رو بقای پیوندیکی تندروست باج نیه و و و تصور کنم هندی لحاظ سیاسی عراقی کن بو پشیوانی که لعراقی خوش حال بن که لکاتی که اما واقعینی و راستینی بو دلیلی که اما یکم پیوسته اوی که شارکانی کردستان آرام بی و همان که تشابه هول دین که شارکانی عراقیش آرام بی توی اوی که لبی اکوجدین ها ولاتی ملاتن و خالتی را شروط و هجار و بجمینتن و دواجار مثلا نبی بزاین او خوب شندانانا بجوری که کوکوتن بر جواندیکانی ایران و آمریکا ایتیا پاریز راو نک بر جواندیکانی هریمی کردستان و بای واقعیتی شویا ایم لما را بردوش بینی من او نا عرامیانی که لبغا هبو او ملوانی نیان شیع و سنه دوازار که گروپی تیرورستی داعش لما انگه حزیرانی دوازار و چواده پلاماری مصلاده آراستی هرشکانی بر او بغا و شارکانی تره گوره بو هولیرو مخمورو و مثلا اوی که بینی من یزیدیکان تیابون قربانی بای مثلا حکومتی هریم کسان هر هزی که سیاسی به نظری من اشتباه که پیوابی او خوب شندانه نبر روخانی حکومت عراقی که تایی بده فکر روخان حکومت عراقی لراسیه لپروسیه که تارادی یک دیموکراسی حتو تسر که عادل عبد المهدی مشکلی نیه گسته به این نجلای بند وعادل عبد المهدي قرفته كني بياني وازل كاركي بياني مسخ بلام قرفتك ديمقراسي بوني قرفتك دخالتي ولاتانا بشكل يك يعني بي قيران كاني نا خوام بجزن العراق بيجو نفوز دي خوان العراق بكار بينن وململاني وشركان يعني العراق يقلا كانوا بو حكومتي هريم كرسان بنظري من ابي لو باري وهما هنجيب كالا حكومه العراق وهاو كاريامكا ورولي باش بجيري و ام خوب شاندانونه آرامیانه به تصوری من لسروبندی بود جشایه لسروبندی تیپرنی بود جی سالی 2020 که کاروان رنگه یکی لعه ها کارکن او خو او نه آرامیانه او بکه مثلا بود جش تیپرندره و بداخه او که بشه گیزور اندام پرلمانه کانی یا بابل نیانرانی انجوانی عراق پرلمانی عراق دجی مثلا هریم و دجی هولیر و دجی پیوندیکانی هریم و بغانو و تناند باز لواکری که یشتا هریمی کردستان 250,000 برمیلی روزانه تسلیمی وزارت سامن وزارت نوز عراق نکرد و بوی رنگ قیرانی که ترسر حال دا لهر حال دا ام خوب شندانانا ام خوب شندانانا ام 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 سر حال يعني تراکسول لبرکان بنظری من واقعیتی که نو عراقه و لاستاشا اگر کوتای پی بی پیناتی من بلشن روشی داتو کوتای پی بی به نظری من سر حالا داتو بر دوام بی چون که عراق خوانی سیاد و سروری خوینی عراق خوانی سیاستی که دروز نی عراق نتوانه خدمت گزاری پیشکش با هاولاتی کنی بکن سرانی سیاسی عراق بشه که زوری هن اکثریت هن لدزی و گندالی و علاون و کوتم او همو پاری عراق بندر و براستی بویا عراق عرامی بخوی نبینه مگر آلگور یا ولی منطقه که روب ده و همه هزکانی که داخل دکن لکارو برای عراق به هزکانی ولایتی که تو کانی آمریکا شوا به نظری من پیوسته لعراق پس نداره و عراق با خویسی دو سروری کی تایبتی هبی و هم هز عراقی آنج لام ملمان تایفی و مذهبی که 1400 سال بر دوام ل منطقه ولی دروز مونی عراق ولی بیستگانه ادامه ایه یا دیکتاتوری کی ناسیونالیستی عربی و صدام حسین و احمد حسن بکر لسرکار بون یان او تاهیزگل یکی مذهبی شیعی یا سنی دین سر حکم ولاته که یعن روش بر روش ویران کردو و اوهمو داهاتی فروشین و تو هم پاره اکرا عراق ولاته که بیهاب شوی ولاتانی کندو اکرا ولاته که او دام بیه بداخه و که هیس کم لوانه لبرچان نگرم بای عراق بر نظری من ام خوب شندانم داهاتوشی روشنایی و آرامی که باش بخوی و نبینه من هیو دارم حکومتی حریمی کردستان هیوادارم حکومت هریم کردستان هیزه سیاسی کن تجربه لما ورگرن ازمون لما ورگرن کم خوب شندانه نه خوب شندانی خلقه بو دعوا بر حقه کنی بو نظری من حکومت هریم کردستان بی اول بر چاو بگری خوب خدمت گزاری زورتر پیشکش خلقه دیموکراسی و فضای آزادی بر فراوانتر که و به شکل یکی جدی دجایتی لگل گندالی بکن لحریم کردستان که باسی امارکانی گندالی شفا لران اخراوی شفافیتین و دولت کرده که باسی عراق کرده معنی باسی حریم کردستانی جا کرده حریم کردستان بشه کلوه و ولی حریم کردستانی روشانه زیادتر ل 450,000 برمیلن و دفروشه بلا مشتا موچی خلق دعا کرده بایی به نظری من او نبی حکومتی حریم کردستان و حیز سیاسی کن خوش خلق که العراق فوزا و براللهی و چیو چی هست بلکو او به نظری من لهر حال ده نبی لنبی فوزا و براللهی و پشیوی لیه بندری اوی که حکومت عراقی و حیز امنی کن باسی کن او انده که دعوی بر حق و دعوی روای خلق و جوی لی نجیره او ما بس ما ویا چه حکومتی حریم کردستان چه حیزکانی ناوچکا ابی اول برچاو بگرین که ام خوب شاندانانه بو هیل
لهر آنوساتی که لهر مشونه گروه ده باید باشتن شتوی سیستمی که داد پرور عدالت خواز یکسانی خواز و دعواکانی خلق معفکانی خلق لبرچاو بگری و به نظری من آمریکا و ایرانش لم منطق دستی امولاتانه لم منطقی تعدد بکریتون من هزا کم امولاتانه آرامی زیادر بخواه بینن سر سپاس زور سپاس برز انور حسین نوسر و روزنامه نوسی دیاری کردستان سپاس با آمده بودند لبرنامی لگدانوی حوال تلویزیونی کومن بینرانی خوشوی زور سپاس بایش تاکو تایی لگل من بوند شادو سرکوتو بند